شعری مامۆستا قانعی مەزن. قانع و لێفەکەی لێفە کۆنەی داڕزی و پرت و کاوی خوابڕی و نە ساردیت و نە گەرمی، نە بەرگەدەف نە چەرمی، مارنیت وەک مار ئەگەزی، تیژی بە چەشنی دەرزی، بۆنت وەک سەگی تۆپی و ئەڕوا ئەمدی و بۆ ئەودی و نە بەرت هەست نە پشتت، باوکیشم هەر تۆ کوشتت، لۆکە کۆنی هێندە کۆنی، کەس نازانێت چلۆنی، نە سووریت و نە شینی، خاوەن درز و برینی، نە سەوزیت و نە بۆری، نازانم تۆ چ جۆری، وەکو مەشکاڵە ڕەقی، خاوەن کون و شەبەقی، کاتێ ئەتکێشمە سەرۆ، پشتێنەم وا بە دەرۆ، کاتێ ئەتدەم بە پێما، لاشەم بێ لێفێ جێما، ڕۆنم نییە بۆ دەوری، ئاخر تۆ بەچی چەوری، خۆزگەم بەو ڕۆژەی زستان، ڕێگم ئەکەم لە کوێستان، لەناو بەفر و سەهۆڵە، لە پۆپەی شاخی چۆڵە، چونکە لە تۆوە دوورم، لەویا شاد و مەسرورم، ناڵێم بۆچی دڕاوی، ئەزانم کە فەوتاوی، بەڵام ڕاستم پێ بێژە، بە وردی بۆم هەڵبڕێژە، کێ تۆی دڕی یەکەم جار، وا تۆی هاوردر ڕووی کار. وەڵامی لێفە بۆ مامۆستا قانع. قانع لە من دڕاوتر، لە من زیاتر فەوتاوتر، کاتێ ئادەم دەرکرا، لە بەهەشت بێبەشکرا، منیاندایە بە خەڵات، منی هێنا بۆ بیسات، لای ئادەم 1000 ساڵ، مامەوە بە هەر ئەحواڵ، دەست بە دەست پێغەمبەران، تا کەوتمە دەست سولەیمان، ئەوسا کەوتمە لای شاهان، حوکمدارانی جیهان، لە جەمشید و کەیقوباد، حاموڕابی تا شەداد، ئوسکەندەر و فەیلەقوس، چار قەیاسەری ڕووس، بۆیەوە فەوتاوم، یەکجاری من نەماوم، ئێستە چاکە هاوینە، گەرما تەواو بەتینە، ڕاوەستە تاک و زستان، بەفر ئەڕژێتە کوێستان، قوڕ بەسەرت بۆ بیرت، چلۆن ئەکەی تەکبیرت، ئەگەر بە هیێوای منی، جێگەی ئۆخەی دوژمنی، وەک کڵاشی سۆفی لەڕ، کاتێ تیرەی دێتە دەر، لوتی ئەدا لە پاژنەی، بەکار نایەت لای ئەبەی، تۆش لە سەرما تەوێڵت، گیری ئەژنۆی چەوێڵت، خۆت کۆ ئەکەی وەک ژیژوو، ژیژوو لە سەرما مردوو، ئەوسا ماڵت وێرانە، ئەوسا دەردت گرانە، ئەوسا ئەزانی کە من، خراپترم لە دوژمن، ئەگەر هیوات بە من بێ، هەردوو دەستت بە گون بێ، ئەگەر حەز ناکەی بمری، بەڵکو و کەڵکێکیش بگری، بڕۆ بۆ لای پارەدار، یا ماڵ ئاغا یا توجار، ببە بە کارەکەریان، یاخۆ بە بارەبەریان، داری ئاغا بگرە دەست، بکوژە و گوێ مەدە بە کەس، شەق لە مسکێنی هەژار، هەتا ئەیبەی بۆ بێگار، بەسەر ئاغا سوێن خواردن، دیاری بۆ خانم بردن، بەڵکو بتکەن بەسەر کار، خەرمان هەڵگری بۆ هەژار، لەدە پێنجی تاپۆ بێ، ماوە نیوەی بۆ تۆ بێ، ئەوسا بچۆ دیوەخان، بەهار بێ یاخود زستان، لێفەی جوانی ڕەنگاوی، یا سەوز و سوور یا ماوی، لەسەر دۆشەکی نەرما، لە دیوەخانی گەرما، بۆ خۆت بنوو بە بێخەم، من هەر وامە کەوا هەم.